حەزم دەکرد بۆ بێ تۆیی سەبر بگرم کەمێکی تر. وا هەست دەکەم بێ هیوامە کەوتوومە ماتەمێکی تر. دیسان دەبمەوە پەروانە بە دەوری ڕووی شەمێکی تر. دەمرم دەمرم لێم مەعلوومە ناگرم بەرگەی غەمێکی تر. دەمرم دەمرم لێم مەعلوومە ناگرم بەرگەی غەمێکی تر. ئەوەل بە نێوی خودای بەخشندە و میهرەبان. ئازیزان و خۆشەویستان ئەمشەو شەوێکی یادگاری و خۆشە، ڕێککەوتی 13 ی یەکی ساڵی 2020 ە، ئێمە کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتنێک دانیشتوین بۆ سازدانی ئەنجێکی ئینجیلانە بۆ هەرسێ برای زێدە ئەزیزم لە شاری ئیستەنبۆڵ مەخسوس و تایبەت کاکە دیار بوستانی خۆشەویست و کاکە ڕێکان سویدی، کاکە نەوزاد بەلاشاوە. ئەو ئاهەنگە بە خۆشی و سێ برایەی تۆمار دەکرێت، ئومێدەوارم بە دڵیان بێت. بەشداربووان لەو کۆڕەی، کاکە تۆڵە سیان، کاکە هەڵمەت سیان، کاکە دەربازی زراری، کاکە ئاکام زراری، کاکە ئەرکانی خۆشەویستە. ئەرکی فیلم بەرداریەکە دەکەوێتە سەر شانی کامێرەوان کاکە هەڵمەت مەنتک، دەست و پەنجەی ئۆڕگژەن کاکە هێمنی مامەندی و دەنگی براتان ئامانجی زیوار. ئومێدەوارم بە دڵیان بێت. شاد. ئای هیچ کەس نییە هێندەی من بە جوانی تۆ مەجبور بێ، هیچ کەس نییە هێندەی من بە جوانی تۆ مەجبور بێ، ئەوەی لە تۆ جوانتر بێ مەگەر هەر مانگ و نوور بێ، خەریکە دڵە شێتم لە تاو تۆ شێت و شوور بێ، کەسم نەدیوە وەک تۆ هێندە با تەکەبور بێ، خۆشی و شادی نابینم هەتاکو تۆم لێ دوور بێ، بۆ عەز دەکەی بمکوژی دەستت بە خوێنم سوور بێ. ئای لە عومری منداڵیەوە عاشقم بەو کچۆڵەی، لە عومری منداڵیەوە عاشقم بەو کچۆڵەی، دەست هەڵناگرم لە باڵای تا دەست بە ژێر ئەو خۆڵەی، هەزار ماشەڵا جوانە مامزی چیای ڕەندۆڵەی، جوانی ئەو هەم نەدیتیە لە ناو ئەو ئیستەنبۆڵەی، خۆزگە ڕیزێ بازم بام لەو باسکە نەرم و نۆڵەی، دەترسێم بۆ من نەبی بیدەن بەو کابرا زۆڵەی، دەبمە فەرادی شێوان دەبڕم ئەو شاخ و دۆڵەی. ئای هەزار ماشەڵا جوانە ڕەوت و ڕۆین و هات و چۆی، پیاو لە دین وەرت دەگێڕێ زولف و پەرچەم و ئەبرۆی، دەڵێم ئاوێزانت بم چەند هێدی و لەسەرە خۆی، وەختی لەگەڵ یا دەدوێم چەند شیرینە گفتوگۆی، هەرچەند جاری دەیبینم باڵ دەگرم وەکو هەڵۆی، دڵدارم خۆشەویستم بەجێم نەهێڵی و نەڕۆی، بەخوای دەست هەڵگیردنیم سەرم ببڕن بە چەقۆی، بۆ ڕێکان سویدی بەرزە فڕە وەک هەڵۆی، شادی دیار گوستانی پێشکێشە بە خۆم و خۆی. ئای لەبەر ڕوخسارت دەمرم هەر دەڵێی مانگ و نوورە. ئای خۆشی و شادی ئەو ژینەی تەنیا لە من و تۆ دوورە. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵاڵەی سوورە، لەبەر سەر سینگی دەمرم تەختە دەڵێی مافوورە، شادی دیار گوستانی لە ئیستەنبوڵ مەشهوورە، چاوەکانی ماچ دەکەم یاخۆ کوێر بم لێم دوورە، لەگەڵ ڕێکا سویدی. پشتم بەوان ئاستوورە دەست بە باڵی ئەوان بێ ئەو خالق و غەفوورە نەوزادی بە لاشاوەی ئیدی کارم زەروورە لە پیاوەتی و ئازایی بەڕاستی بێ قسوورە شادی دیار گوستانی وا بۆی دەڵێم لەو ژوورە هەرچی کاک ڕێکان بیڵێ لا نادەم لەو دەستوورە. ئای هەزار ماشەڵا جوانی دەڵێی لیرەی ڕەشادی. ئای لەمن و لە کچەی ڕوویدایە دەردی شیرن و فەرهادی. ئای تازە تا ڕۆژێ دەمرم هەمیشە وام لە یادی نەدی لە ڕێیە گوڵەیدا چەندم زەور و جەفادی نەدی لە ڕێیە گوڵەیدا چەندم زەور و جەفادی بەندەی دیار گوستانیم هەر بیبینم بە شادی قاچاخچی ئیستەنبۆڵە خوا ئاسڵ کە مرادی بژی ڕێکە سویدی قەتم ناچێ لە یادی قەت کەم و کەسری نەبێ خودای بێ لە هیمدادی ئاغای بەلا شاوەیی بە یادی کاک نەوزادی چاوەکانی ماچ دەکەم دەیڵێم هێواش و هادی بێ بەڵا بێ دیار ڕووی تێنەکە فەسادی لێرە بە یادی یاریش بیبینم بە ئازادی دووبارە بۆ ڕێکانی خودای بێ لە فریادی لە غیرەت و ئازایی دەڵێی وەعید موڕادی. ئای هەزار ماشەڵا جوانم باڵای وەکو چناری ئای لە بەراو کەسگەی نەمرم ڕەشەم وەچی ڕەشماری. ئای لە بەراو مەمکەی دەمرم خڕەم وەکی هەناری شادی دیار گوستانی خۆ لێی ناکرێ ئینکاری قاچاخچی ئیستەنبۆڵە پێی دەکەم ئیفتیخاری لەگەڵ ڕێکە سویدی غیرەتیان لێ دەباری نەوزادی بە لاشاوەی لە ئیستەنبۆڵ ناوداری لەو خودایم داوایە نەیبینم بە غەمباری ئەو کەعدەیان بۆ دەکەم بۆ ڕێکان و دیاری چاوەکانیان ماچ دەکەم دەمێنێ بۆ یادگاری بەند لە زارم دەباری وەک بارانی بەهاری شەرتە جوانیان بۆ دەڵێم دەنگ داتەوە لە شاری شێرە کوڕانی ئەستەمبۆڵ غیرەتیان لێ دەباری ئیشەڵا ئازاد دەبێ لێرە بە یادی ئاری بە ئازادی بیبینم لێرە بە یادی ئاری. ئای بەین و بەینەڵا جوانە و زندی و زۆرزان و زۆڵە و ئای یەم و جومعە و پێنجشەمان لە پیاسەی فاملی مۆڵە و ئای بە کوردی خۆمان ناچین وەک تورکی ئیستەنبۆڵە هەرچەند زەعری دەیبینم دەبمە ئەو خاک و خۆڵە. بەبێ دوو چاوی جوانی شاری هەولێرە چۆڵە، لێو ڕادەبرێ بەلەنجە چەند جوان و گورج و گۆڵە، هێندەم لە خوای داوایە بۆ من بی ئەو کچۆڵە، ناوێرم پێ بڵێم ماچێ دەیکاتە پرتە و بۆڵە، وەختە لە داخی ئەو کچەی بچمە ئەو شاخ و دۆڵە، شادی دیار گوستانی کارامە و گورج و گۆڵە، لەگەڵ ڕێک ئەسویری قاچاخچی ئیستەنبۆڵە. بێ دیار و ڕێکانی شاری هەولێرە چۆڵە، نەوزادی بە لاشاوەی لێرە بۆی دەکەم تۆڵە، ئەوڕۆکە بۆی دەخوێنم بە عەیبی کەوی چکۆڵە. ئای واز دەکەم گۆڕاوی وەکو جاران نەماوی. ئای چەند ساڵە لە دوا دوێڵم بای غەریبی و داماوی شێت و شەیدای جوانیتم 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 بۆچی لە من تۆراوی وەکو من شەیدای تۆ مەکوا تۆ وا سوتاوی. خوا نەکا بۆ من نەبی شێت دەبم بە تەواوی دنیا مەرگ و مردنە بۆچی هێندە پۆزاوی وەرە ئاوێزانت بم هەتا کەی خاوی خاوی هەڵت دەگرم و دەڕۆم دەچمە هێلەوە و سیاوی شادی دیار گوستانی ئەوەن دەچمە سڵاوی قاچاخچی ئەو مەشهورە خوایە هەروا بێ باوی گشت خەڵکی خۆشیان دەوێ بە بەرزی دەینن ناوی لەگەڵ ڕێکا سویری ماچ دەکەم مەرد و چاوی دۆستی دیار گوستانیا وەک ڕەشەبا و لافاوی نەوزادی بە لاشاوەی دەزانم مەرد و پیاوی لە ڕێگای مەردایەتی هەنگاو نانێ بە خاوی. لەبەرئەو بەژنەی دەمرم هەڵچوان دەڵێی چنارە، لەبەرئەو کەزگەی دەمرم ڕەشە دەڵێی ڕەشمارە، لەبەرئەو مەمکەی دەمرم خڕە دەڵێی هەنارە، جێل جێلە دەسرەوشەدا ئەڵقەو دەرزی لەو گوارە، چاوەڕوانی ڕۆژێکیم ڕێکەوێ ئەو بەهارە، دەیهینمە لای درۆمپەی دەیهینمە لای هەنارە، تێری لە ئامێز دەگرم لەو چیمەن و کۆسارە، شادی دیار گوستانی دەزانم بەندە مارە، لەبەر وەی خۆشەویستە دۆستی خەڵکی هەژارە، شانازی پێوە دەکەن شاری قەڵا و منارە، ئەو خوایە لێی بەدوورکا هەرچێکی چاو و زارە، لەگەڵ ڕێکا سویدی بۆ وانە ئەو نەوارە، هەتا سبیانێ بیڵێم ناڵێم لێیان خەسارە، نەوزادی مەلا شاوەی نەمری ئەو شۆڕە سوارە، لە ئیستەنبۆڵ مەشهوورە دەڵێی دینگە و دیوارە، شادی دیار گوستانی دەیڵێمەوە دووبارە، دۆستی ڕێکان سویدیە سوێند بەو پەروەردگارە، ئەو خوایە لێیان دوورکە و غەم و دەرد و پەژارە. دەردت لە ژیانم مێرێ دانیشتە لەبەر بێرێ خەڵاسەی لەسەر گێڕم هەتا دێتە هەولێرێ هەزار ماشەڵا جوانە یەعنی دەکا بە سێرێ هەموو دەست و پەنجەی چوا لەگەر دۆشینی چێرێ شادی دیار گوستانی وا چاکە ژێڕا لێرێ لەگەڕ ڕێکا سویدی با پێم نەڵێ ناوێرێ شەرتە جوانیان بۆ دەڵێم یاڵڵا لەسەر خێرێ بێ دیار و ڕێکانی چۆڵە نیوەی هەولێرێ بۆ دیار گوستانیە لە بۆی دەڵێم چەند لێرێ گەڕانەوەی مەحاڵە هەر وەک ئەو بینێرێ کاک ڕێکان پشتی من بێ هیچ کەسم پێ ناوێرێ. شیرنی دەڵێ شەربەتی زوان و ڕەزا جەنەتی خودا بۆ خۆی دەزانێ لە باڵە کەڵەگەتی ئەمن و ئیمانم وایە لەسەرە من بەمنەتی شەوان تاکو سبیانێ بە وایفۆنەی لە خەتی لەگەڵ ڕەفیقەکانت هەر خەریکی سوعبەتی جوابی من نادەیتەوە دایمە لێم لە هەنجەتی لەبەر چییە نازانم شیلان بۆ بێتاقەتی شەعبی دیار گوستانی بۆی دەڵێم بە تایبەتی ئەو خوایە لێی بەدوورکە غەم و دەرد و نیگبەتی نەوزادی بەلاشاوەی دیارە سام و هەیبەتی هەرچەندێکی وەسفی کەم تەواو نابێ قیمەتی بژی ڕێکا سویدی دوور بێ لە نەهامەتی لەو خودایەم داوایە بژی بە سەلامەتی ڕێکا سویدی مەردە دەگرم ڕێز و حورمەتی لەگەڵ دیار گوستانی خۆشەویستی میللەتی.